لە بوونمەوە بۆ شەهید سەردار و هاوڕێیانی شەهید سەردار. لە بوونمەوە درەختێ بووم، لە بوونمەوە درەختێ بووم لە گشت دارێ زیاتر من نیشتیمانی باخەکەم خۆشەویست و سەرم بۆ غەدری هیچ گڕێ نەوی نەئەکرد. لە بوونمەوە، ئاه لە بوونمەوە، لە بوونمەوە، لە بوونمەوە درەختێ بووم، لە گشت دارێ زیاتر من نیشتیمانی باخەکەم خۆشەویست و سەرم بۆ غەدری هیچ گڕێ نەوی نەئەکرد، چاوم لە جووڵەی هیچ تەورێ نەئەنووقان، لە بوونمەوە، ئاه، ئاه لە بوونمەوە جۆگەیەک بووم، هەر وەک شکۆی سەرچاوەکەم، من بەری ئەم کێڵگە و ئەو کێڵگەم خۆشەویست ڕۆژێ ڕۆژێ قاپی دڵم ڕۆژێ قاپی دڵم لە هیچ وشکاییەک دانەخست لە بوونمەوە ئاه ئاه لە بوونمەوە من هەورێ بووم باوەڕم بە دەرسی بێبارانی نەبوو ئەم و هەر بستێ لەو خاکە هەر بستێ بستێ لەو خاکە بە نمەی من و بارانی من و خوێنی من ڕازی بێ. من عومری خۆمی ئەمێ لە بوونمەوە ئاه لە بوونمەوە ئاه لە بوونمەوە هەڵۆیەک بووم فڕین نەبێ هەموو نیشتنەوەیەکم لا نەنگ بوو خەونم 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 خەونی نیشتیمانی گەورە و خەونم خەونم نیشتیمانی گەورە و ورد کردنی کەستانەی سنوور و شکاندنەوەی ئاڵای وڵات و بووژاندنەوەی ژیانی ژیان بوو. ئاخ ژیان تۆ ئەو زانی من ئامەدم لە ئامەدی باکوورە ئەبینی و ئاوام لە ئاوانی کوردستانە ئەبینی و ژیانم بە ژیانی قازی ئەبینی و سەبرم وەک بەڕووی سەر پشکۆ ئەتەقی و تەقی و تەقی بۆ مشتێ عیزەت و بۆ مشتێ سەربەخۆیی نیشتیمان لێ داخ و داخ لێ داخ و داخ و داخ ڕۆژێ من و کوڕانی ئاشتی و ئازادی وڵات، من و شەوکەتی پڕ شەوکەتی شاخ و شارەزوور، من و حیکمەتی هەڵەوجەی تاج و شەهیدستان، لە سەر خوانی ئاشتەوایی دێیەکی خۆمانا بووین بە هەڵۆی ئاسمانی پڕ برووسکە و چەخماخەمان هاوشێوەی نێرگز چەپک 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 ئەکرد. ئاخ هەر ئەو ڕۆژە ژیان، هەر ئەو ڕۆژە گێژەنی تاریکە سەڵات، تەمتومانی غەدر و نوتەک، تەپ و تۆزی دەشتی بێ ئەنسافی هەڵی کرد و بەری چاومان سوور بوو، وەختێ، وەختێ. وەختێ چاومان کردەوە ڕیشە لە کەرکوک و ئارام لە قەراخ و ئەو لە سلێمانی و ئەو لە هەولێر و ئەو لە هەرامان و ئەو لە هەورامان و ئەو لە ئامەد و ئەو لە شارەزوور و دەرسیم، کێ لە سابڵاغ و کێ لە دێرک و کێ لە ماردین، سامان و سالاری ژیان لە بەری خورماڵەوە بە گەرووی جووتێ تەیری سەوز و سەوزەوە بانگیان ئەکرد بە شانی ئەو هەڵەموتە برا بێنە خوار ئۆخەی بۆنی نیشتیمان گەیشتە لوتمان ئەوێ ئەو دەم ئەو دەم زانیمان ئەوێ نیشتیمانی شەهید بوونە و ئەوێ نیشتیمانی شکۆیە بۆ خاک. ئەو دەم ئەو دەم زانیمان ئەوێ نیشتیمانی شەهید بوونە و ئەوێ نیشتیمانی شکۆیە بۆ خاک ئیدی من جارێ دی و جارێ تر ئامەد و ئاوا و ژیان نابینمەوە وەلێ ژیان سەبووریم بەوە دێ تا هەن بەشی عومرێ هەڵاڵەی سەربەرزیم بۆ جێهێشتوون، سەربەرز بژین، سەربەرزی خاکتان لە سەرتا بێ و سەربەرز بژین، سەربەرزی خاکتان لە سەردا بێ و سەربەرز بژین، سەربەرز بژین، ڕۆڵە ئامەد، ئامەدی کوردستان بە، کوردستان، کوردستان.